هجان لسردوما فرمانگین حکومی و پابند بون برین ماین جورا اوپراسیونین هولیره هفکاره ما راس احمد گل مدایه راس پارزگاره هولیره گود دوما فرمانگهان دنا و هفتیه دا بو چار روژان کم دبیتن بزانم دوان چار روژان دا چار ساعتن، پنج ساعتن فده فرمانگه دست بکارین خوب بکن کارو بارین هموالاتیان بره بکن بچه میکانزمیه بگشتی زانیارین زده ترگیر بده ایمان استایما لبرابراتی گشتی چاپ و بلاو کرنوی سربا وزارتی روشنبیر حکومت یرمی کردستانین لیره سیستم چی تایبت با دوام کرنی فرمان بران دند راو هم با پابند بونی بر رکارکان همیش با نزبه چی تایبت با خویان دان و که تایبت با برابراتی که بوی که هم برکوتن لنوان فرمان بران رونه دت ولې هفته یک د څوار روز دوام د کوم لګل خاتونیان زیاتره گفتگو وکم زګری بر روبری گشتیا نه خان او سیستم یو داتا نه وڅونه بوی بینره میزنه بله سلاو تان لبی ایوای تندرستی بو همو بینرانو بو همو خلقی کردستان بله اما لو کاتی که دوام دن را دوی کرانتینه که دستا داسی دوامان بو مزفقان نکر بله لگل شه همو رکارکانی تندرستی شما پی او دن رن مایا کن و دستکیش و بدم مام که کبین دوام کن و خوما ده من بکو دایره شر خوش من بو من اکرین و دم من انا لپرزگه بو هر مزفق بیتو اگر اوینده توانی بی کرل مالو لا اما بوی ببی رکاری رن مایی نیت جوره تکل نبیل کن مزفقانی که بله وکو موضوعی دوام کردنی اما بپی پی وی سی بشکان در من نوا او بشانی که پی وی سی من پی بی بر پرسی بشکو لگل دو فرمان بر اگر اوی که زور پیوان بی بلام ایسا اینا من او وضعی که خراب تر بو کرونا بلاو بو کرمان لسطا بیس پینچ ایسا هر فرمان بر پرسی بشکو فرمان بر یک من در نوا یا هند جور هی که هند بشکی سر پی وی سی من زور ضروری لکاتی ایش کردن لراجانی که پی وی سی من پی بی هنا من هر جورو بلین یک موزه بو یو جورو کن بطان لبن جا استوا ایوینن مبرکاری بلین رن ما کان و کا اینا کان دوام کان و فرمان برانی جسال لصدا بیس پینجا و دمان کات مجد و خشتی این مدن و خشتی دوام مدن و خشتی دوام کش و مثلا هر بشو طبعا موظف من زوره هفته روزی کن بر اکوی بپی خشت کان بپی دوام مدن و هر بلین هر موظف کشمیر چند بود چند دوام کان آین لکشمیر نو بو یکی نوی بیانی بو یکی نیو رای زود در جهه لکاتی چهارشمان اگر بزنی که اجنبی تاریکی بی بو یک الان برانو باشتر لوی بەکارهێنانی کەلوپەلی خۆپارێزی کراوەت ناچاری ئێوە تا چەند فەرمانبەرانتان پابەند کردوون بۆ یکە کەلوپەلی خۆپارێزی بەکارهێنێت اما لە سەدا سەد ناچارمان کرد بکەوە بێ بەکاری بێنن چونکە لەبەرش ئەوە نییە کە بڵێن ئەمە ڤایرۆسە شتێکی گاڵتە نییە کە بڵێن وەڵا ئەمە پەتای وەرزی بێ نا لەبەرەوەی هەموو فەرمانبەرەکان ئەگەر ئێمەش پێیان نەڵمان خۆیان ئەونە ئاسی ڕۆشنبیریان هەیە کەوە پێشیان نەڵێن ئەیکەن بەس ئەوانەی شیکە ئەزانی وەزعی مادیان خراپە ناڵم کڕیمان دامان ناو بۆیان ئەوانە بێ حەتا ئەوانە بەس دەمان بکو دەستکێش دەست نەکەن ناڵم بێنە ژوورەکان و داوام بکەن زۆر زۆر سپاس نیان خان سەلامەت دەبن ئینشاءاللە ئیمان میوانەکەم باسی کرد ڕێژەیەکی زۆر کەم بەپێی خشتەیەکە لێرە دانراوە فەرمانبەران دەوامی ڕۆژانەیان دەکەن بەرکەوتن ڕوونادا کەلوپەلی خۆپارێزی دەمام کە دەستکێشە ئامێری یاخود بڵێ مادەی تاقیمە ئەوانە هەمووی بەکاردەهێنێ لێرە دانراوە فەرمانبەرانیش بە ڕێژەیەکی بەرچاو هانی پابەند بوون بەوەی کە ڕاهاتوون لەوەی کە کەلوپەلی خۆپارێزی بەکاربێن ئەوەی پابەندیش نەبێت لێرە پابەند کراوە کەلوپەلی خۆپارێزیش جگەلەوەی کە فەرمانبەران پێیانە باش عرس احمد جاولیر گلکس باز بوده آنکو فرمانگین لحولیره ده هفتیه دا چار روژه دوامید کن دوان چار روژه دا بقاسی پنج ساعت دوام خود کن هر کسی که دخوازه دکاره بچه کارو بارین خواه رایی بکل واندارم